بەڕێزانی کەناڵی برۆکە زۆر زۆر بەخێر بێنەوە ئێستا ژینە سەر بڕگەیەکی تازەتر لە فێرکاری ئەمڕۆمان لە زنجیرەوانە فێرکاریەکانی بەرنامەی Adobe Photoshop دا ئێستا ئێمە چۆن بتوانین لیسکێکی ئەو ئاسمانە هەڵبدەینەوە پێش ئەوەی هەستین بە هەڵدانەوەی ئاسمانەکە تۆ ئەمە بکە بە layer بۆ نمونە ئەم ئەمە لا بە بابتە لێرە ئێمە دەچین بڵێین هەورێک دەینین بۆیە تۆ دەچیە چێن دەرێ من ئەو وێنانە هەمووی لە description دادەنێم ئێوە دەتوان دووبارە بەکاری بێنەوە please place embedded لێ بدەین کاتی place embedded مان لێدا دەتوانین بین بۆ کوێن دەرێ بڵێن بۆین هەورێک بێنین شتێک بێنین بۆ نمونە ئەو هەورە بێنین کاتێکەوە ئەم هەورەمان هێنا بە open ی کەین place لێ بدەنیان یەکسەر چ دەبێتن ئەمەش وەکو layer ێک لێرە دەبێتەوە وەکو layer ێکی سەربەخۆ لێرە دەبێتەوە جا تۆ ئاسمانەکە ببە سەرەوە ئەو ئاسمانەکەمان چێل چلێ کرد بردمانە لای سەرەوە بۆیە وەرە لەسەر ئەم لێرە بە هەمان شێوە وەرە edit لە edit لە بەشی transform ەکان وەرە warp لێ بدە کاتێکەوە تۆ warp لێدا ئەم لیچکەی ئەو ئاسمانە بگرە بەم شێوەی لێ بکە ها بەم شێوە هەر وەکو ئەوە وابێتن کەوا تۆ هەڵت داوەتەوە هەڵت داوەتەوە و وەروا page ێکی تر لە پشتەوەی هەیە بەم جۆرە تۆ دەتوانی دەستکاری ئاسمان بکەی ئەگەر بتەوێت زیاتر realistic بێت و لە واقع نزیک بێتەوە بڵێن بینە لای dodge and burn ەکان کە لێرە بلێن ئێستا ئەمامانە دەتوانین burn لێ بدەین لەسەر ئەمە کلیک بکەین کاتێک کە لەسەر ئەمە کلیکمان کردو وەروا بمانەوێ یان دەتوانین بیکەینەوە midtone چی برێی وەکو ناوەنجی ئەو dodge and burn ە یەک کلیک بکە بەر نەدەی باشترە چونکە کلیکت بەردا تەبەقەشکە دادەنێت ئێستا کلیک بەر بدەم یەکسەر تەبەقەشکە دادەنێ بەس ئەگەر بەم شێوە بیتن کلیک بەر نەدەی یان ئەم ڕوخانە ئەوا لێ بکەی تا حەدێکی زۆر بین دەیکاتەوە شێوازێکی realistic کە ئەوە لەسەر سێبەر و قوپاتەوە ئیدی بە کورتی بە پوختی ئەوە بوو کە تۆ بتوانیت بە ئاسانی لیچکێکی ئاسمان هەڵبگرێت دەتوانیت وێنەی خۆت لێرە دابنێی دەتوانیت گۆڕانکارییەشکە دروست بکەیت وەروەها بڕگەیش ترمان هەیە ئێستا ئێمە بچین برێن open بکەین فۆتۆیەک بێنین کاتێکەوە فۆتۆیەکمان هێنا لەو فەڕزنا ئێستا ئێمە ئەم وێنەیە یان وێنەیەکی تر ئەم وێنەیە بکەینەوە کاتێک کە ئەم وێنەیە دەکەینەوە تۆ کاتێک کەوا وێنەیەکت هەیە Photoshop لەبەر ئەوەی دەزانی خەڵکێکی زۆر مەشغوڵە بە ئاسمانەوە چاکردنی ئاسمانی Photoshop لۆیە تۆ دێی لە بەشی edit tool ێکی نوێ هەیە لە Photoshop ە نوێکان بە ناوی sky replacement کاتێک کە sky replacement لێ دەدەی تۆ دەتوانیت چ بکەی بە بێنمەوە سەر ئەم شاشەیە تۆزێک مەشغولە کەمێک با چاوەڕێ بکەین تاوەکو sky replacement ەکە ئیش دەکا پەڕیوەتەوە سەر ئەم وێنەی ئەم ئەم بەرەوە یعنی شاشەی ئەو بەرە تا ئیش خۆی دەکا با ڕایگرم ئێستا ئەوە sky replacement ەکەیە هەروەکو بینیتان ئێستا مەگەر preview ەکە لا ببەین sky ەکە بەخۆی بەو شێوەیە بەڵام Photoshop دەتوانی ئەمە دابگری یەکسەر sky ەکت بۆ دادەنێ بە ئۆتۆماتیکی بەبێ ئەوەی object ەکان بۆ بشێوێنێ بۆ نمونە دەتوانین تۆ ئەمەیان لە جیاتی دابنێی لە جیاتی ئاسمانی خۆی بۆیە لەمەوە پاش تۆ دەتوانین دەستکاری sky ئاسمانی وێنەکانی خۆت بکەی لەمەو پاش بڵێین بەهارە و دەرچوون زۆرە و ئەوانە دەتوانی بە جۆرەها ئاسمان شوێنی ئەو ئاسمانانەی خۆت بگریەوە کەوا تۆ بەبێ ئەوەی selection دابنێی بەبێ ئەوەی ماسک دروست کەی بەبێ ئەوەی هەر شتێک لەو شتانەی کەوا پێشترێ کردوتە دروستی بکەی بەم شێوە تۆ دەتوانیت زۆر بە ئاسانی بڵێین sky تێ sky replacement دروست بکەی بە شێوازێکی زۆر زۆر کاریگەر و و هەروەها کارا وەرەتوانی وەکو new layer یش دایبنێی بەم شێوەیە دەتوانین duplicate layer دابنێین ئێستا تۆ کە کلیکت کرد وەکو layer ێک ئەمە دێتن ئەوەی پێشترێ بەم شێوە بوو ئەوەش کە ئاسمانەکە شوێنی گرتووەتەوە بەم شێوەیە ئەمەشیان بەڕاستی function و کاریگەریەک و effect ێکی زۆر زۆر ناوازەیە کە لەنێو بەرنامەی Adobe Photoshop دا بوونی هەیە پێویستە ئێوە سوودی لێ وەربگرن بە هەموو جۆرێک.